والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. دەگەینە گەشتمانە فەرموودەی دووەم. دوای دەرزەکە إن شاء الله. فەرموودەی دووەم کە فەرموودەی ئیمامی عومەر ڕەزای خۆی لەبێت هەمیشە ئەفەرمی عن عمر أيضا، عن عمر أيضا. زۆرێ لە مؤلفین کاتێک کە با بڵێین فەرموودە و شت باسەکەن بۆ تەرجومەی ڕاویەکان هەندێکیان لە بیدایەتی با بڵێین فەرموودەی یەکەمەوە با بڵێین تەعریفی ئەو ڕاویە ئەکەن بە کاملی. سبب لە فەرموودەی یەکەم کە خوێنامان چی بوو؟ عن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه. وايا والله ما ليرة وتي وتي عن عمر أيضا. ترجمة كم تروكر هدي لا علماء باب المؤلفين. كاتك هنا كان بابلين فرمودەکان کە دووبارە ئەبێتەوە یان ڕاویەکان دووبارە ئەبنەوە لە کۆتاییە تعریفی ئەو ڕاوی ئەکەن، تعریفی ئەو ڕاوی ئەکەن. هەندێکیان وایان کردەوە، بەڵام زۆربەیان لە بیدایەتەوە ئەمەش ئەسەحترە کە لە بیدایەتەوە تعریف بکرێ بۆ ئەوەی فکرێکت هەبێ کاتێکە تر ئەو ڕاویە تێتە بەردەمت بزانی کێیە. هەندێکیان هەموو جارێ تعریفیەکەن. جا علمایان لەن بۆ بەعزێکیان ئاوا، یعنی هەندێک لە علەمایان لە هەموو بڕگەکانی فەرموودەکان کە ناوی ئەو ڕاویە هاتووە هەر تعریفیان پێیداوە، ئەڵێن لە بەروی هەندێک کەس هەیە لەوانەیە کتابەکە لە نیوەوە بخوێنێ، بۆیە کە ئەگەیتە ڕاویەک لە خوارەوە یان هەر لە خۆی لە تەنیشتی تعریفێکی پێ ئەدا بۆ ئەوەی بیناسێ. ئەلێ عن عمر أيضا رضي الله عنه قال بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم. ئەم فەرموودەی خۆشەویستان هەندێک لە علەما ئەلێن ئەمە ئوم الأحاديث، کە هەموو شتێک ئومێکی هەیە، ئوم الكتاب، ئوم القرى، وایە ئوم بە معنای چی تێ؟ بە واتای الأصل، یعنی ئەصلی ئەو شتە. اینجا ئەم فەرموودەیە علەما ئەلێن ئوم الأحاديث، ئەصلی هەموو فەرموودەکانە. بۆ؟ لەبەرەوەی هەموو ئوسولی دینی لە خۆی کۆکردەوە، چی لە عەقیدە بێ، چی لە ئەحکام و شەرائع بێ، چی لە ئەحکام و شەرائع بێ. وەکو عەقیدە تا باسی ئیسلامان بۆکا، باسی ئیمانمان بۆکا، باسی ئیحسان و لە ئەحکامە لە شەریعەتە باسی نوێژمان بۆکا، باسی ڕۆژومان بۆکا، باسی زەکاتمان بۆکا، ئەمە ئەحکامە. بەڵێ باسی قەدەرمان بۆ ئەکا، بۆیە ئەمە پێی ئەوترێ ئوم الأحاديث. یەکێ لە فائیدەکانی ئەم فەرموودە خۆشەویستان، ئەگە کەسێ فەرموودەکەمان بۆ بخوێنێتەوە بۆ اینجا فائیدەی لێ دەرکەین إن شاء الله. فەرموو. نا، کام بۆم بخوێنەوە؟ يا محمد، يا محمد أخبرني عن الإسلام. فقال رسول الله صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. وأن محمدا، وأن محمدا، نك محمدا، محمدا. والله. محمدا رسول الله، وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا. قال صدقت. فعجبنا له يسأله ويصدقه. قال فأخبرني عن الإيمان. قال أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. قال صدقت. قال فأخبرني عن الإحسان. قال أن تعبد الله كأنك دەست خۆش. یەکێ لە فایدەکانی ئەم فرموودەی خۆشەویستان بەیان و هەیئەت النبي صلى الله عليه وسلم في جلوسه مع أصحابه. لە چی وەرمان گرت؟ ئەلێ بینما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم. ئەو سەحابانە لەگەر پێغەمبەری خوا عليه الصلاة والسلام دانیشتبوون. ئەمەش ئەوە ئەگەیەنێ یعنی تەواضعی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم، تەواضعی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم کە خۆی لەوان بە باشتر و هینتر نازانی، یعنی با بلێین تەکەبوری نەبوو بەسەریان، وەی لە خۆی باشتر و ئەعلەمتر و چاکتر بوو لەوان، بەڵام تەکەبوری نەبوو بەسەریان، یعنی دانەنشێ لەگەریان بە هیچیان بزانێ، پاسەوانی هەبێ، دەرگاوانی هەبێ، نەتوانن لە لای دانشن، بەڵکو لە ناویان دانش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. حتی ئەگەر کەسێکی غەریب باتایە نەیزانی کامە پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم، پرسیارێ کرد ئەیوت ئەینە محەممەد یان ئەینە رسول الله صلی الله علیه وسلم، پیانەوت ئەوە. بۆیە تەواضعی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مەگەن هاوڵانی. فائدەیەکی تر، الخلطة مع الناس، الخلطة مع الناس أحسن من العزلة. تێکەڵبوونی خەڵکی لە چی باشترە؟ لەوەی کە عەزل بی لە خەڵکی و تێکەڵیان نەبی. و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ المؤمن الذي يخالط الناس ويصبر على أذاهم أفضل عند الله أو خير من الذي لا يخالط الناس ولا يصبر على أذاهم. بۆیە ئەو مسلمانەی کە تێکەڵی خەڵکە بێ خۆی وەکو خوای گەورە ئەفەرمێ وأنا من المسلمين وأن أتلو القرآن وأنا من المسلمين، واتە خۆی لە مسلمانان جیا نەکاتەوە، لە خەڵکی خۆی جیا نەکاتەوە، خۆی بە گەورە نەزانێ، خۆی بە ینی بە پێویست نەزانێ، بێ پێویست نەزانێت لەو خەڵکە، بەڵکو ینی لەگەر ئەو خەڵکە بێ تەحەمولیان بکە، ڕێنماییان بکە، فەرمانیان پێ بکە بە چاکە، نەهیان لێ بکە لە خراپە، ینی بێتە دەنگیانەوە، کارێ بە ئەم کرا، بۆیان ئەنجام بدە. ئەمە لە ئەخلاقی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. بۆیە لە فەرموودە هاتووە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوە متواضع بووە، ئەگەر مناڵێکی بچووک کچ باتایە دەستی پێغەمبەری خوای بگردایە علیه الصلاة والسلام، لەگەری ئەڕۆیشت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم حتاکو ئەو مناڵە یعنی ئیشەکەی پێی ئەنجامەدا. ئەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تێکەڵی خەڵک بووە. بۆیە هەندێ کەسە بینین یعنی خۆی یعنی خاصەتەن ئەوانەی کە بەناو طریقەت و سادە و ئەم شتانە، یعنی ئەچون لە خەڵوەتەکەن لە ناو کەهفێ، لە ناو شوێنێ دوورەکەونەوە لە خەڵکی. ئەوە لەگەر سوننەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەسلی نییە. بۆیە مسلمانە بێ تێکەڵی خەڵک بێ ئللا بە مەرجێ ئەگە بزانێ زەلەری بۆی هەیە، زەلەری بۆ ئیمانی، بۆ دینەکەی، بۆ سمعەتی هەیە، ئەوە تێکەڵ نابێ. ئەوەش حەسەب ئەشخاصەکانە، یعنی هەندێک کەس زەلەرە لەگەریان هەڵسو کەوتکەی، تووشی غەیبەت دەکەن، تووشی بوهتان دەکەن، تووشی تاوان دەکەن. ئەمانە نابێ ئینسانی مسلمان بلێ وەڵام من خەی ناکە، تێکەڵبوونیان باشترە، ئیلا بە مەرجێ تو هەوڵی چاکبوونیان بدەیت و بزانی تو تەئسیرت هەیە لەسەریان، ئەتوانی بیانگۆڕی بۆ چاکتر. بەڵام کە بینیت تەئثیری ئەوان لەسەر تو زیاترە و ئەوان تۆ بەرەو خراپە ئەبەن، ئەو کاتە، ئەبێ یعنی عزلەت هەبێ و، دوورکەویتەوە لێیان. تاکو ئەو کاتەی یعنی مسلمان ئەبێ تێکەڵی خەڵک بێ، تاکو ئەو کاتەی کە بزانێ تێکەڵبوونی زەلەرە. ئەمش هاتووە لە فەرموودەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ یوشک أن يكون مال المسلم چی؟ غنیمات، چەند مەڕێکی هەبێ بڕات لە شاخەکان لە جەوەڵەکان بۆ خۆی ئەو مەڕانە بلەوەڕێ دوورکەوتەوە لە خەڵکی. ئەمە چی کاتێ؟ کاتێک کە خەڵک تووشی فەسادی بێ، ئێتر ئەمر معروف نەهی عن منکەر، نەتوانێ بکرێ، دین غەریب بێت لە ناو خەڵکی، خەڵک نوێژ نەکا، خەڵک واز لە دین بێنێ، قسەی سوودی نەمێنێ. ئەو کاتە کە فیتنە ڕووی بدا، تێکەڵبوونی زەلەر بێت لەگە خەڵکی، خۆی زەلەرەکە سوود ناگەێنێ بە خەڵکی، ئەو کاتە، دوورکەوتنەوەی باشترە. و فائدەیەکی تر إن الملائكة قد تتمثل بصورة البشر. ئەمەش لە کوێ وەرمان گرت؟ کەوتی إذ طلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحد. وصفي کرد بەم صفاتانە. ئەمەش کێ بوو؟ لە هەیئەتە ئەوتی چی؟ إذ طلع علينا رجل، رجل لا. في هيئة رجل لكن هل هو رجل؟ هەیئەتی هەیئەتی پیاو بوو ئینسان بوو بەڵام لە یعنی لە ناخەوە چی بوو خۆی لە ئەسڵا چی بوو مەلایکە بوو جبریل بوو عليه الصلاة والسلام. ئەمەش بەڵگەی لەسەرەوەی کە مەلایکە ئەتوانن شێوازی خۆیان بگۆڕن شێوازی بەشەر و جبریل عليه الصلاة والسلام بە شێوازی خۆی بینیەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە چەندێ زەخم بووە دووجا بینی علیه الصلاة والسلام کەڕەتیشیان کە ئەوە بوو لە غاری حرا کە هات بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە بیدایەتی وەحی بوو لە بان کورسیەک دانیشت بوو لە بینی عەرز و ئاسمان سد الافق وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی یعنی ئەو لایەی ئەو لای قەپات کردو بۆ ئەوەنە گەورە بوو چەند باڵی هەبوو؟ 600 دانە باڵی هەبوو. وە جارێکی تر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئیسراء و میعراج بینی علیه الصلاة والسلام ئەلەوێ کە کاتێ وتی ئەی محمد تۆ تەقەدوم کە تۆ بڕۆ پێشەوە حەدی من ئەیلاکەیە. و جبریل علیه الصلاة والسلام چەند جارێک ئەهات کاتێک کە وەحی بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دا ئەبەزان خۆی ئەکردە لە شێوازی سەحابەیەک کە ناوی چی بوو؟ دحیە الکلبی کە جوانترین سەحابە بووە. دحیە الکلبی جوانترین سەحابە بووە بە شێوازی ئەو ئەهات علیه الصلاة والسلام. و کاتێ هاتن مەلایکەی ترش شێوازی بەشەریان پێوە دیار بووە خۆیان کردووە بەشەر کاتێک کە هاتن بۆ لای کێ؟ بۆ لای قەومی لوط. و کاتێ هاتن بۆ لای ئیبراهیم علیه الصلاة والسلام بشارەتیان پێیدا هەمووی لە شێوازی بەشەر هاتن. فائدەیەکی تر خۆشەویستان حسن أدب المتعلم مع العالم. ئەوەش لە چێ وەرەگرین؟ لەوە کە فرمووی حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه وقال يا محمد أخبرني. ئەو هات لە بەردەمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە شێوەیەکی وقارانە بە شێوەیەکی ئەدەب و ئەخلاق دانیشت لە لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەستەکانی ئەژنۆکانی ناوە چۆکەکانی ناوە چۆکی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و دەستەکانی ناوە بان ڕانی خۆیەوە. علەما لێرە خلافیان هەیە، هەنێکیان ئەلێن دەستەکانی ناوە بان ڕانی پێغەمبەری خواوە صلی الله عليه وسلم کەوتی چی؟ ووضع كفيه على فخذيه. لێرە ئالێ ئەلێن دەستی ناوە بان ڕانەکان خۆیەوە یان ڕانەکان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. هەندێک علەما ئەلێن ڕانەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، بەڵام زۆربەیان و ئەمش یعنی ئەدەب و ئەخلاق ئەمەیان هەڵبژارێ کە ئەوەیە کە دەستی ناوە بان کۆ ڕانەکانی خۆی، لەبەرەوەی ئەدەب ئەوەیە کە دەست ناتەبان ڕانەکان خۆیەوە نەکینەکان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. معقولش نییە یعنی ئمڕۆ خۆمان ئەبینین یعنی کەسە لەگەر عالمیە لەگەر کەسێکی بەناوبانگ دانشێ یعنی دەست ناناتەبان لاشەی ئەوەوە، دەست ناتەبان لاشەی خۆیەوە. حسن أدب المتعلم مع العالم ويكون في الأقوال والأحوال. أدبمان لەگەر عالم لە دوو شێواز، هەم لە وشەکانمان دەربڕینی وشە، هەم لە شێواز و دانیشتن و ئەو شتانەمان، یعنی دانیشتن لە بەردەمی تەسەڕوفاتێ لە بەردەمی، یعنی بۆی هەندێک لە عولەما لێن یعنی جوان نییە لە بەردەم عالم کە دانشی حرەکە زۆر بکەی، چاکەتەکەت داکەنی جار بکەیتە بەرە جارێ دایکەنی هەجان جارێ قوترەکەت ڕاستەوەکەیت و داینیت و لەوە خراوتر کە هەندێک کەس یعنی بەداخەوە یعنی دەستکاتە لویتی پاکۆکە، ئەوە یعنی هەمووی ئەدەبی جوان نییە بەرامبەر ئینسانێکی عالم ئەو شتانە بکرێ. احتراما بۆ خۆی نا، بۆ شخصەکەی، احتراما بۆ کێ؟ بۆ علمەکەی، ئەو علمەی کە پێیەتی، ئەو علمەی کە پێیەتی پێوەستە ئێمە ئەو علمە ڕێزی لێ بگرین، چونکە ئەو علمە علمی شریعەتە دەربارەی خوا و پێغەمبەری خوا و دینی ئیسلامە، پێوەستە لەسەرمان ڕێزی لێ بگرین. بۆیە هەندێک لە علەما ئەلێن الجلوس بین یدەی العالم بأدب عبادە، دانیشتن لەبەردەم کابرایەکی عالم بە ئەدەبەوە بۆت بەچی حسابەکرێ؟ عیبادەت، بە عیبادەت بۆت حسابەکرێ. بۆیە فایدەیەکی تر لە فایدەکان کە لەم فەرموودەیە وەرەگرین کە ئەوش وتی چی؟ قال یا محەممەد، وتی چی؟ یا محەممەد، بەناوی محەممەد بانی کرد. ئەمەش طبعا علەمالن بۆ بەناوی یا محەممەد بانی کرد، بۆ ئەوەی ئەوە بگەیەنێ کە ئەعرابیە، کە ئەعرابیە. بۆیە یعنی ئەو شێوازەی کە هات بۆ لای سەحابە ڕەزای هات بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جبریل کە چی وت؟ طلع علينا رجل شديد بياض ثياب ئەمە خاڵێ شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ئەمە سێ خاڵ ولا يعرفه منا أحد وخاڵێکی تر حتى جلس إليه فأسند ركبتيه إلى ركبتي ووضع يديه على فخذيه ئەمانە هەمووی قەرائنە پێێن قەرائن بۆ ئەوەی حاڵی خۆی بشارێتەوە کە کێیە کە جبریلە ئەمە کابرایەکی عرابیە و یەکێ تر لەوانە ئۆقالە یا محەممەد چونکە ئەعرابیەکان کە باتایان وەکی ئەهلی ئەهلی حەضەر نەبوون شاری مەدینە و ئەوانە یعنی دائیمەن خەڵکی گوندەکان خەڵکی دەشتەکی لەگەڵ ڕێزمان بۆیان ئەلفاڵیان جیاوازە لەگەر کەسی شار لەگەر کەسی شار بۆیە ئەعرابیەکان کاتێ باتێن بەلای پێغەمبەری خوا صلی الله یا محمد هاواریان کرداوها پرسیاریان کرد بەکەی خۆیان پێغەمبەری خوا قسەی بکردایە قسەی نەکردایە ئامادە بواە ئامادە نەبواە ئەوان یەکسەر پرسیارەکەیان نەکرد و بە ناوی خۆی بانیان نەکرد یا محەممەد بەڵام هاوڵانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خەڵکانی شاری مەدینە بەچی بانیان نەکرد؟ یا نبی الله یا رسول الله. اینجا ئەمە ئایا جائزە ئێمە بانی پێغەمبەر خوا پێغەمبەری خوا بکەین علیه الصلاة والسلام بە ناوی خۆی؟ علماء لێن بەڵێ جائزە ئەوە تا جبریل علیه الصلاة والسلام بە ناوی خۆی بانی کرد یا محەممەد. بەڵام هەندێ علماء ئەلێن ئەمە پێش ئەوەی کە ئایەت دابەزێ کە جائز نییە بە ناوی خۆی بانی کەین. کێ زانێ ئەو ئایەتە لە کوێیە؟ یان ئایەتەکەمان بۆ بلێ. حجرات مەڵێ ئەلێ چی؟ و لە سورەتی نور خوای تبارك وتعالى ئەفەرمێ لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا. دعاء الرسول يعني چی؟ بانکردنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەک داواکردن لێی. لا تجعلوا دعاء الرسول يعني بانکردن پێغەمبەری خوا صلی الله عليه وسلم با وەکو بانکردنی کەسانێکی تر نەبێ لە ناو خۆتان فلان کەس فلان کەس ئەبێ بلێ یا نبی الله یا رسول الله. بۆیە علەما لەمە ینی با بلێن ئەلێن وتمان هەنێکیان لێن جایزە بەڵام هەنێکیان لێن نە ئەمە پێشەوەی کە نەهی لێ بکرێ. بەڵام هەندێکیان تر لێوان كان حمله بعض العلماء على قبل النهي لذلك لا يجوز إلا في حال التعريف. هەنێ علەما لێن بەس لە کاتی پێناسە. چۆن چۆن یعنی پێناسە؟ یعنی کاتێ تۆ لەبان منبەرەوە لە محاضرەیە دانیشتە لە لای خەڵکانەیە دعوە و بانگەوازیەکی لای کەسانێکی بێباوەڕان باسی پێغەمبەری خوایان بۆ کەی عەلەیهی سڵات وسەلام ناوی پێغەمبەری خوا و نەسەبی باسەکەی ئەلەی چی؟ ئەلەی هو محمد بن عبد الله بن عبد المطلب بن بن حتى یعنی ناوەکانی ئەلەی بۆ خەڵکی ئەلەم کاتە ئاساییە بلێ یان فەرموودەیەکە خوێنیتەوە فەرموودەکە ئەوە هاتووە سەوکۆم فەرموودەیە وضع كفيه على فخذيه وقال يا محمد. ئێمە ناکرێت لێرا کە بلێن وقال يا رسول الله چونکە وانییە. وتی چی؟ وتی یا محمد. ئێمەش وەکو خۆی ئەیخوێنین. بەڵێ فائدەیەکی تر خۆشەویستان جواز السؤال وإن كان يعلمه لتعليم غيره. پرسیارکردن لە ئینسانی لە کەسێکی عالم پرسیارێک کە خۆت وەڵامەکەی زانی بۆ پرسیارەکەی بۆ ئەو کەسانی کە دانیشتونە ئەوان سوود ببینن ئەوان فێر بن. یعنی تو هەنێ جار مەسئلەیەکەیە مەسئلەیەکەیە برادەرەکانت یان ئەو کەسانی کە لای ئەو عالمە دانیشتنە بە هەڵە حاڵی بوونە بە غەڵەت بەکاری ئێنن لە مەسەلەیەکە غلویان هەیە لە مەسەلەیەکە مەثەلەن تەقسیریان هەیە تۆ چیەکەی خۆتە زانی جوابەکەی چییە؟ بەڵام لەی پرسیارێکم هەیە ئایا ئەم شتە ئەبێ ئاوا بکرێ؟ ئایا ئەمە با بڵێین حکمی چییە؟ تو مەبەستت خۆت نییە مەبەستت ئەوانەی کە دانیشتنە بۆ ئەوەی فێر بن ئەوەش ئەجر و پاداشی لێوەرەگری ئەگەر بێت و ئەو پرسیارانە بکەی. خاڵێکی دیکە جواز العمل بالقرائن وأخذ العلماء من ذلك قاعدة العمل بالقرائن مقبولة العمل بالقرائن المقبولة مقبولة يعني كار كردن بقرائن. قرائن چیە خۆشەویستان؟ ئەوانەی کە باسمان کرد. مواسەفاتەکانی جبریل کە باسمان کرد ئەمە هەمووی قەرینە بوو بۆچی؟ بۆ ئەوەی کە پێمان بڵێت کە ئەم کابرایە عرابیە غەریب بوو ئا بە قەرائن ئەو کەسەی پێناسە کرد. بۆیە جواز العمل بالقرائن وألين العمل بالقرائن مقبولة مقبولة والعمل بالقرائن الصحيحة صحيحة. گەتو ئیش بکەی بە ئەو قەرینانە کەوا قەرینەیەکی مەقبولە ڕاستە بەڵێ ئەو حکومەی تو ڕاستە. بۆیە سەحابەکان ڕۆژێکیان لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی کەسێکیان کرد، یەکێکیان وتی ئەو منافقە، ئەو کەیتر وتی چۆن پێ لێی منافقە؟ وتی ئاوهاکە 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 ئاوهاکە. چی باس کرد؟ علاماتی نفاقی باس کرد کەم کابرای ئەوەی تایە ئەوەی تایە ئەوەی تایە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێدەنگ بوو، ئینکاری نەکرد بلێ بۆ پێ لێ منافق. بۆیە ئەلێن کاتێک کە بە قێرینە باس کرا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەک چۆن بلی ئیقراری کرد لەسەر ئەوەی کە ئەو کابرایە بەڵێ صفاتی نفاقی تایە. وجوب الحرص فائدة تر وجوب الحرص على الأسئلة المفيدة وعدم إشغال العالم بالأسئلة السهلة البسيطة، يعني هنجار الأسئلة التافهة. يعني دائما إنسان يعني تلبي علم كاتك للاي عالمك دانشته يعني برسياري جرينج بكات، برسياري فعلا واقعية، فعلا خلل لأمات، فعلا في عثمان بوي بزانين حكمك هيتشيا، يعني برسياري جرينج بيت. أما يعني هني برسيار كبيسودة بفايدة إنسان خوي ليه دير بقديتوا حتى لا اطلاعات لخوين نوت حتاكو يعني علمي جرينج ما هبت وتوفيري نويتا ما روشتي بيسود بخوينوا، شتي بيسود بخوينوا، شتي دائما بسود برسياري ليه بكو بخوينوا هولدا فيريبا. فايدة كتير استحباب حضور مجالس العلم بالثياب الجميلة. أمش لتشي ورمان قرد نجبريل على أما هموي لهيئات جبريل عليه الصلاة والسلام، يعني علماء بزان چەند وردەکاریان کردووە لە ئەم فەرموودەیە. ئێمە لەوانەیە زۆر جار هەروە بخوێنین، يعني بە هەروە دەربچوین شتێ فێر نەبین، يعني بەڵێ ئەمەیان استحباب حضور مجالس العلم بالثياب الجميلة، يعني مستحبة لمجالس علم، لمجالس درسة، تفسيرة، حديثة، فرائضة، مجلس علم به تو يعني بجلێکی جوانەوە ئامادە بی، نەک هەرچی بێ بکەیتە بەرت بەجلی عملەوە بی دانشتی. ئەگە مەجالت نەبێ ئەوە شتێترە، بەڵام ئینسان ئەگە مەجالی هەبوو توانی يعني بە خۆی بگۆڕێ بە هەیئەیەکی جوان. بۆیە حتى هەبوو لە تەلەبەی علم لە عالمەکان پێشەوەی دەرزەکە دەست پێ بکات چیە کرد؟ دەستنوێژی هەڵەکرد. دەستنوێژ یەکێ لەوای ئیمام مالک ڕەحمەتی خوای لێ بێ هەموو جا دەستنوێژی هەڵەکرد، ئەیوت حەدیثی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نالێم ئیلا دەستنوێژم هەبێ. ئەوە تەعظیمی علمیانێ کرد، یعنی ئێمە ڕێزگردنە لە علم. وهروها بێتەوە خۆشەویستان استحباب القرب من العالم أثناء التعلم، استحباب القرب من العالم أثناء التعلم، يعني نێزک بوونەوە لە کەسێکی عالم لە کاتی دەرسەکانە. مەڕۆن لەو سەر مزگەوتەکە دانشە لەبان کورسێکە بۆ ئیسراحەت خۆت، نا بێ نێزک بەرەوە. ئەمەش حتى لە فەرموودەکان هاتووە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی نوێژی جومعەمان بۆ کە چییە لە عەلەیهی سڵات وسەلام هەچ کەسێ نەماڵەوە خۆی بشوە زووی هەڵسێت و بێتە ڕێوە و سوار نەبێت و بەپا بێت و نێزک بێتەوە لە کێ؟ لە ئیمامەکە. جلس فأنصت، ها گوێ بگرێ قسە نەکا گوێ بگرێ، ئەوە ئەو ئەجری هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی کردووە. وەکو لە هەفتەکەی تر باسمان کرد کە هەر خطوەیە عیبادەت ساڵێکی بۆ ئەنووسرێ لە قیام و صیام. و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە سەحابەکانی وت کاتێک کە سێ نەفەر هاتنە ژوورەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم قسەی بۆ هاوڵانیە کرد، سێ کەس هاتنە ژوورەوە، دانەیەکیان بۆشایەکی بینی ناو حەلەقەکە دانیشت، دانەیەکیان شەرمی کرد بێتە پێشەوە لە پشت حەلقەکە دانیشت، دانەیەکیان سێری کرد شوێن نیوە شتانە لێیدا ڕۆیشت. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وتی، یعنی ئایا خەبەری ئەو سێ کەسەتان پێ نەدەمێ؟ یەکێکیان. أقبل فأقبل الله إليه. أقبل يعني هات بۆ لای خوای گەورە بۆ لای دەرسەکە بۆ لای علم. فأقبل الله إليه. و یەکێکیان فاستحيا فاستحيا الله منه. شەرمی کرد خوای گەورە لێ شەرمی لێکا. وأما الآخر ئەوەیان ڕۆیشت فأدبر يعني ولا فتركه الله عز وجل. يعني ئەوەیان ڕۆیشت ئەوە خوای گەورەش با بڵێین چۆن بڵێ یعنی وازی لێ هێنا و هیدایەتی نەدا. بۆیە ئەلێرە زانایان ئەلێن چی؟ ئەلێن كلما اقتربت من المعلم كلما اقتربت من إيواء الله إليك لك. كلما اقتربت من المعلم كلما اقتربت إيواء اقتربت من إيواء الله لك. هەرچەندێ لە عالم کە مامۆستا نێزگەوە بی ئەوەنە یعنی حەوانەوەی خوای گەورە بۆ تو هەیە، هیدایەتی خوای گەورە ئەوەنێ تر خوای گەورە زیاتر علمت پێ بەخشێ. هەرچەندێ تۆ خۆت بیتە پێشەوە و خۆت بیتە پێشەوە، نەک خۆت بێ پێویست بزانی و خۆ متەکەبرتە بێ و بڕۆی لەو دوورە دانشی. فائدەیەکی تر خۆشەویستان، ينبغي الاستفادة من الأسئلة التي يطرحها غيرك من الطلاب. کاتێک هەندێک لە ئەو تەلەبانی کە لەگەر خۆتن پرسیارێکەکەن، خۆت مەشغوڵ مەکە بە شتی ترەوە بلێی وەڵای من ئەم پرسیاری من نییە، پرسیاری ئەوە. نا، گوێ بگرە و سێر بکە بزان مامۆستا یان ئەو عالمە چۆن وەڵامە داتەوە. ئیسفادەی لێکەی، ئیسفادەکەی لە هەیئەتی وەڵامەکەی، ئیسفادە ئەەکەی لە تەرتیبی قسەکانی، ئیسفادە ئەەکەی لە شێوازی قسەکردنەکەی. گوێ بگرە ئیسفادەی لێکەی. لتتعلم كيفية الجواب، فێرەبی چۆن وەڵام بدەیتەوە، وترتيب الكلام وقسەکان چۆن ڕێک بخەی. بۆیە سەحابە ڕزای خوایان لێبێ کاتێکە عەرابیەک ئەهات بێدەنگە بوون، پرسیارێکی کرد هەمویان چاوەڕێی وەڵامیان بوو. بزان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چۆن وەڵام ئەداتەوە. بۆ ئێمە یعنی هەوڵ بدەین ئەوها بین إن شاء الله. فائدەیەکی تر خۆشەویستان، استحباب لبس الثياب البياض، جلی سپی مستحبە کە بیکەی لەبەرت، جلی سپی بەکاربێنی بکەیتە بەرت. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ ألبسوا من أحسن ثيابكم البياض. چی بکەنە بەرتان؟ باشترین جلەکانتان کە چییە؟ کە سپیە. وكفنوا فيها موتاكم، و بکەنە کفنی کێ؟ مردووەکانتان، مردووەکانتان. بۆیە پێویستە یعنی ئینسان یعنی جلی جوان بکاتە بەری، ئەگەر سپیش بێدا چاکتر. هەندێک لە عولەما بۆ سپی ئەلێن لەبەرەوەی سپی پیسی پێوە دیارە، هەچ کاتێ نەختێ پیس بێت یەکسەر تو چیەکەی ئەی شۆی، بەڵام جلەکانی جلی ڕەنگا و ڕەنگ ئەوەنە پیسی پێوە دیار نییە، ڕەنگە بە دوو هەفتە لەبەرت بێ بۆن بکات، بۆن بکات تو هەر دایناکەنی. بۆیە یعنی هەوڵ بدەین جلی پاک بکەینە بەرمان، جلی جوان بکەینە بەرمان. بۆیە هەندێک عولەما ئەلێن جل لەبەرکردن نە ئیسرافی تێ بکەین، نەش یعنی کەم بێت، یعنی ڕەزیلی تێ بکەین. یعنی هەندێک کەس باسێکەن یعنی وتێتی یعنی من بە گوێرەی مانگەکان جلم هەیە، یان بە گوێرەی ڕۆژەکان جلم هەیە، یعنی ساڵی یەکجا ئەو جلاکەم برم. ئەمە ئیسرافە بەڕاستی، ئەمە ئیسرافە. یعنی کەسی وا هەیە یعنی پێویستی بە قەمسەڵەیەکە نیەتی، تو بۆ ئەوە ناکەی برا، 10 قەمسەڵەیە، 15 قەمسەڵەی هەیە، هەر ڕۆژی شتێ لەبەرێتی. هین واشەیە ئەوە نە ڕەزیلە. یعنی مامۆستا خالد خوازای خێرە دە مامۆستا خالد وتی کابرایەکم بینی یعنی لە مزگەوت دائما جل شەڕ لەبەری بوو. ڕۆژێ وتم وەڵای من دێرە زۆر فەقیر حاڵە، وتم فڵان کەسەوە 25 هەزارێکە یان 30 هەزارێکە، بڕۆ بۆ خۆت قاتێ بکە بەرد. وتی نەوەڵە مامۆستا الحەمدلله من حاڵم زۆر باشە، هەمە لە خوا بەزیاد بێ. وتی ڕەحمەت لێ بێ. ئەخەینا بۆ دائما جلەکە تاوایە. بۆیە یعنی چونکە ئەمەش ئەچێتە بابی هەنێ جار بابی ڕیاوە، ئەوێتە بابی مفاخەرەوە و ئەوێتە بابی ڕیاشەوە. هەنێ کەس ڕیاکە بە جلی مەسەلەن مامۆستایانە کاتە بەری و جلی وەزیرەکانە کاتە بەری و ئەمە خۆی پێ دەرەخا. هەندێک جارش جلی دڕا و جلی یعنی بێنرخە کاتە بەری بۆی خەڵک پێی بڵێن چی؟ کابرایەکی زاهدە. بۆی ئاگاداری ئەو خاڵە بین. جلەکانمان مامناوەند بێ و ئینسان قەیچێکە نیعمەتی خوای گەورە پێوە دیار بێ، وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کابرای پێوت ئەی پێغەمبەری خوا یەکێ لە ئێمە حەزەکە جلەکەی جوان بێ، نەعلەکەی جوان بێ، ئەمە خۆ تەکەبور نییە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی نەخێر، إن الله جميل يحب الجمال، خوای گەورە جوانە و حەزەکە بەندەکانی جوان بن و حەزی لە جوانیەتیە. بەڵام تەکەبور ئەوەیە کە تو خەڵک بە کەم بزانی و حەقش ئەوە پشتش لە حەق بکەی. بۆیە جلی جوان و جل ڕێک و پێک و جلێک کە موافقەی شەرع بێ مخالفەی شەرع نەبێ بکرێتە بەر شتێکی چاک و باشە. تا ئەیراکە کۆتایی بە دەرسەکەمان تێنین إن شاء الله تعالى تا هەفتەیەکی دیکە. وصلى الله وسلم على نبينا محمد.